خۆم تاقیب زانم ئایا باش هەیان باش نییە. زۆرن ئەوانەی بەرە و توانیان هەیە، بەڵام ژمارە و کەسانەکەمە کە بەلێ هاتوویەکەیان بەرهەمەکانیان سوودی گەیاندۆتە دەور و بەرەکەیان. هاوڵاتیەکی نیشتەجێی شاری هەولێر لە ڕێگەی ئەزموون و توانەکانیەوە سوودی لە تیشتی خۆر وەرگرتووە بۆ گەرمکردنی ئاو بەبێ ئەوەی وزەی کارەبا یا هەر پێداویستیەکی تر بەکار بهێنێت بۆ گەرمکردنەکەی. ئێمە یەکەم جارە ئەوە بخۆم بە لەگەڵ برادرێکم دامان لەسەر ئەوخانیە تا تاقیب بکەینەوە بزانین چەند دەتوانین سوودی لێ وەربگرین. بەڕاستی ئامانجەکان و بابلێن نەتیجەکان گەیشتە شوێنێک بخۆمان لەوانەیە لە فکرمان نەبوو. بەڕاستی گەیشتێ تا تقریبان پلەی هەشتیان 99 لە ڕۆژانێکی دایم خۆر بێ بۆیە بە من ئەوە سوودی زۆر زۆر باشە بۆ منتەقەی خۆمان وەکو هەولێر وەکو کوردستان بۆ چووکە خەڵک لە شوێنان وەکو ئەمانیان وەکو تورکیا بەکارین کەەوە ئەوان ئەو شوێنانە خۆریان کەم دەرەچێ لە زستانە. هەموو ساڵێک لە وەرزەکانی زستان و هاوین هاوڵاتیان کێشەی کەمی کارەبان هەیە، بەڵام ئەوەی ئەو هاوڵاتیە باسی دەکات توانوێتی بە بەردەوامی وزەی کارەبا و ماڵەکەی دابین بکاتن و ئەگەر هاوکاریش بکرێت لە توانایدایە و پرۆژەیە بەرفراوان بکات بۆ گەرمکردنی ئاو بەدەستێنانی نووزەی کارەبا سوودی لە وەربگیرێتن و لە داهاتوش بە شێوەیەکی زیاتر بکەوێتە بازاڕەکان. ئەنی ئەتوانانی بکەم میدن کوردستان ڕاستی چووکە لەخوا زیاد بێ ئێمە سێل ستیلمان هەیە فۆم هەیە هەموو شتێک دەتوانین ئێمە لێرە بیکەین و بیکەینەوە وەکوم منتەجێک تایبەت بە خۆمان. ئەکید کە ئیشەکە لێرە دروستەکرێت لە مەعمەلی خۆمان ئی کوردستان ئەکید لە ڕووی دارایی و لەڕووی پارەی بدەیت بەو بەو بەر هەمە باشتر کە بینی تەرە دەرەوە یەک ئەستیفادەی بۆ خەڵکی خۆمان ئەبێ ئەکید کە مەعمەل زیاتر ئەبێ خەڵک زیاتر کارەکە و لە عینی کاتش بەخۆی بەرهەمەکە ئەکید لەوانەیە بگاتە نانی بابلێن پارەکە کە پێ دێ لەوانەیە بگاتە 1975 یان 1960. بەشێکی زۆری ئەو کەلوپەلو پێداویستیانەی بۆ ئەم پرۆژەیە بەکاراتون دەستکردن و خۆماڵین و پاش گەرمبوونی ئاویش لە توانایدایە بۆ ماوەی 50 سەعات بە گەرمی بهێڵێتەوە. ئەوەی لەم پرۆژەیە بەدی دەکرێتن و گرنگ بێت هیچ زیانێکی مەترسیداری وەککەوتنەوەی ئاگر و کێشەی کارەبا و سوتەمەنی نابێتن و کاریگەریشی لەسەر پیسبوونی ژینگە نیە. قارەمان زەهر، کورسات نیوز، هەولێر.